وەڵایی من ئێرەم پێ خۆشترە چونکە مەریخ شتێکی وای لێ نییە جارێ. یانی ناتەوێت لەوێ بژیت؟ نا وەڵای نامەوێت لە مەریخا بژیم. ئێرە عەیبم لێ کاکەوە تا ئێرە دیوەخانمان هەیە و ئیتر هاوڕێکانم هەمووی لێرەن و بچمە مەریخ دیوەخان هەیە؟ حەزم بە دیوەخان هەیە. من ئامادەم وەکو ئامادە بوون بەڵام بڕوام پێی نییە بتوانن بگەنە سەر مەریخ. ئەوە بڕیارێکی قورسە چونکە تۆ ئەگەر لە ئەگەری ڕۆشتنیشا ئەگەری گەڕانەوە نییە بۆیە بێت چۆن ئەڵێ وەکو کەسێکی خۆبەخش بڕۆیت فیدایی بیت بۆ ئەوەی نەگەڕێیتەوە. فیدایی دەبی؟ وەڵاهی ڕەنگە نەتوانم ئەو قەرارە بەم. ڕۆبۆتەکان وایان کردووە مرۆڤەکان یەک هەنگاو بێنە سەروتر ڕەسمە گەورەکە ببینن نەک ئەوەی کە خۆیان بە شوێنگرەوەی ڕۆبۆت بزانن یان ڕۆبۆت بە شوێنگرەوەی ئینسان بزانن ڕۆبۆتە تا ئێوارە با ڕۆبۆت بێ گەر ئینسانێک operate ی نەکا ئینسانێک با بڵێن چاکردنەوەی بۆ نەکا دووبارە تەسلیحی نەکاتەوە update ی نەکا upgrade ی نەکا وابزانم لە ڕۆبۆتیەکەوێ و لێیا بێ کەڵک و بێ سوودە بێ فڕەدرێ. application ێک کە شوێن location و مەوقعی جێیەکان بە ئاسانی دیاری بکە هەر. ئەوەی کە من پێشنیاری بکەم ئەوەیە کە ئەوەی هەیە جارێ فێری بین قەینا شتی تازە دروست ئەکرێ بە بەردەوام upgrade دەبێ update ئەبێتەوە بەڵام لە لای من گرنگ ئەوەیە ئەو شتانەی کە ئێستا لە بەردەستمانە بزانین چۆن بەکاری بێنین و چۆن بتوانین لە داهاتووە خۆمان بگونجێین ئەگەر هەر app ێکی تازە هەر شتێکی بابەتێکی تازە هاتە ناو جیهانەوە ئێمە بتوانین بەکاری بێنین و لەگەڵیا بگونجێین. زیاتر حەزم بە داهێنانی بۆ نمونە application و بەرنامەی ئەلیکترۆنیە زیاتر. ڕاستی ئەگەر ژیریەکی دەستکرد دروست بێ کە بە دەنگ بێ نەک بە هەوا وەکو assistant ێک وابێ وەکو یاریدەدەرێک وابێ کە بەردەوام لەگەڵ تا بێ بتوانێ شتەکانت بۆ ڕێکا و یانی لەگەڵ مۆبایلەکەتا connect بێ یەکسەر پێی بڵێ بلێ فلانە شتم بۆ بکە بیکا بۆت زۆر زۆر ئیسفادەیە.